ئەوڕۆ چواری 2010 زاینی لە شارۆچکەی لیلستۆم لە دەڤەری ئوسلۆی پێتەختی وڵاتی نۆروێژ لە خزمەت بەڕێز کاک حەسەنی شەرەفی وتەبێژو و جێگری سکرتێری گشتیی حیزبی دیموکراتی کوردستان داین کە بە فەرمی ئەوڕۆ هەشتەمین کۆنفرانسی یەکیەتیی لاوانی دیموکراتی کوردستانی ئێرانی لە نۆروێژ کردەوە. بوونی بەڕێزتان لەو کۆنفرانسا هیوا و جۆش و خرۆشێکی زۆری لە نێو لاوەکاندا خۆڵقاندبوو. وەکو یەکەمین ئەزموون بەڕێز کاک حەسەن، ئێوە چۆن ئەو کۆنفرانسەتان هەڵسەنگان و چۆنی دەبینن و تێبینی و لێکدانەوەی بەڕێزتان لەو پەیوەندیدا چی؟ وەڵا زۆر خۆشحاڵ بووم و زۆر خۆشم بە بەختەوەر زانی کە لەو کۆنفرانسەدا بەشدار بووم. دەزانین کە لاوان سەرمایەیەکی یەکجار گرنگن بۆ ئێستاش و بۆ داهاتووی بە تایبەتی نەتەوەکەمان و حزبی دموکراتی کوردستانی ئێرانیش هەر بەو پێیە گرنگی دەدا بە مەسەلەی لاوان و ڕێخستنی لاوان و یەکیەتی لاوانی دموکراتی کوردستانی ئێران. من ئەوەی لەو کۆنفرانسە بینیم چێ لە راپۆرتێکدا کە لە کار و چالاکی خۆیان دایان بە کۆنفرانس، چێ لەو راپۆرتانەی کە بە شێوەیەکی زۆر عیلمی ئوسولی ئامادەکرابوون دایان، ئەمنی یەکجار خۆشحاڵ کرد حضوری ئەو نوێنەرانەی کە بە نوێنەرایەتی کۆنفرانسەکانی لاوان لەو کۆنفرانسەی وڵاتی نۆروێژدا بەشدار بوون. منی یەکجار خۆشحاڵ کرد بەوەی کە دەبینم هەموویان خوێندەوارن، هەموویان خوێندنیان لە ڕادەی زۆر سەرێدا تەواو کردو یا خەریکی تەواوکردن، زمانێکی کە قسەیان پێدەکرد، ئەدەبیاتێکی کە پێی دەدوان ئەدەبیاتێکی تەواو سیاسی بوو، کۆنفرانسێکی زۆر هێمن و لەسەرخۆ بە محتەوا بوو. و ئێستێش کە لەگەڵ جەنابت قسان دەکەم، مەراحیلی ئاخری ئەو کۆنفرانسەی بەڕێوە دەچێت کە هەڵبژاردنی ڕێبەرایەتی تازەی یەکیەتیی لاوانی دیموکراتی کوردستانی ئێران لە نۆروێژە. من هیوادارم، زۆریش دڵخۆشم و تەنانەت دڵنیە کە ڕێبەرایەتی تازە بە ئەزموونێک کە لە ڕابردوو هەیەتی و بە تەجروبەیەک کە وەک ڕێنوینی ئەو کۆنفرانسە پەیداون دەتوانن لە داهاتوودا هەنگاوی زیاتر بۆ بەرەو پێشبردنی کاروباری لاوان لە نۆروێژ هەڵبگرن. جێگای دڵخۆشی ئەوەیە بەشێک لەو لاوانە هەر لە دەرەوەی کوردستان لەدایک بوون و بەشێکیشیان ئەگەر لە کوردستان لەدایک بووبن زۆر بەچوچی گەیشتونە وڵاتی نۆروێژ. بەڵام دەبینی هەموویان خاوەنی هەستی نەتەوایەتین، هەموویان لە کاری خۆیان، لە ئینەرژی خۆیان، لە وەختی خۆیان بۆ بەرەو پێشبردنی کاری لاوان و بە جوورێک بۆ بەرەو پێشبردنی جوڵانەوەی کورد تا گەیشتن بە ئامانجەکانی تەرخان دەکەن. ئەوە جێگای خۆشحاڵیە و بۆ منیش جێگای خۆشحاڵی و سەربەرزیەکە ئەوڕۆ لە نێو لاوەکاندا شان بەشانیان دانیش بووم لە سەرەتاوە تا کۆتایی کۆنفرانسە. بەڕێز کاک حەسەن، بۆ بەڕێزتان چ ئەزموونێکی تێدا بوو وەکو یەکەمین جار کە بەشداری کۆنفرانسێکی گشتی لاوان دەبن؟ دیارە لە ڕێخستنەکانی دیکە و لە تەشکیلاتی حزبی دیموکراتی کوردستانی ئێراندا ئێوە ئەزموونتان هەیە؟ پێشتر نوێنەرایەتی حزبی دیموکراتتان لە ئاستۆ بووە لە دەرەوە، لە پلەی جێگری سکرتێری گشتی و دەفتەری سیاسیدا سەردانی کومیتەکانتان کردووە، لە کۆڕ و کۆبوونەوە و کۆنفرانسەکانی کومیتەکانی حزبدا بەشدار بوون. بەڵام تا جێگا دەزانم ئەمە یەکەمین جارە لە کۆنفرانسێکی گشتی دەرەوەی وڵات یەکیەتی لاوان لە وڵاتێک بەشدار دەبن. خۆت بۆ ئێوە چی تازەی تێدا بوو، چی نوێی تێدا بوو؟ وەڵا لەگەڵەوەی کە من تا ئێستێکم لە کۆنفرانسەکانیاندا بەشدار بووم، بەڵام لە چالاکیەکانیان و لە دەورگێڕانیان لە ڕەوتی کارکردن و خەباتدا قەت بێخەبەر نەبووم. بەڵام ئەوەی ئەوڕۆ لە نزیکەوە بە هەموو وجودمەوە هەستم پێکرد ئەو عەلاقەمەندی بوو کە لەو جەوانانەدا هەبوو و ئەو ئیدەیەی دا بە من کە ئەوانە سەرمایەیەکن کە لە داهاتوودا هەم ڕیزەکانی حزبیان پێپڕ بێتەوە و هەم لە فعالیت و تێکۆشانی خۆیاندا بۆ گەیشتن بە ئامانجەکانی کورد و بە تایبەتی ناساندنی ئەو ئامانجانە بە دنیای دەرەوە دەبینم دەورێکی زۆر چالاکیان هەیە و دەبێت دەوری ئەوانە زیاتر لە ڕابردوو ببینین و کارەکانیان بە چاوێکی پتر لە ڕێزەوە هەڵسەنگین. بەڕێز کاک حەسەن، پێت وایە ئەرکی ڕێبەرایەتی حزبی دیموکراتی کوردستانی ئێرانەکە باشتر و ورتر ئەو لاوانە ئۆرگانیزە بکا بۆ ئەوەی توانا و وزەیان بخاتە خزمەت خەباتی نەتەوایەتی دیموکراتیکی خەڵکی کوردستانەوە؟
هتا استاش ريبراتي حزب ديمقراطي كردستان يلان هستي بو ضرورتي هر كردبو و او گرينجيشي هر پيداو بلام هرچي زياتر دچينه پيشه دگه لاوكان پتر آشنا دبين ظرفيتي اوان و توانايي اوان پتر دبينين طبيعتن او ضرورتا زياتريش خو نشان ده كدب ايما پتر لجاران گرينجي پيبدي پرسیاری چی دیگه آستی با سکانی اولانه که لدر و بشی زوریان دیاره لدر و پیگیونیا لدر و لدایک بون تناند لتراوگده چون تن بینی؟ یعنی پیتانوایا آستی با سکانیان لسر و بو کرسون لبرگیگ لفرمایشکان تنا فرموتان که هستی نتوایتی اوان زور پرکفو کل بول راسی ده حقیقه دوی اولانه که من لو کنفرانسی دا دیت من اگه نلم همویان بلام زور بی زوریان تحصیلاتیان خوندواریان لراده چی زور سره دا لفوق لسانس دا لسانس دا و حتی لبالاتر لوانش دا هبو اولاوانه و دبینین که لتمنی چی نزور دا بلام تحصیلات چی زورو زور لسره یان کردوا و او جگای امید بو او که ایما بیر بکینه و که لداهاتو دا بخوشی و نسلی تازه بزانیاری زیاتر و بتحصیلاتی پتر و با آگاهی زیاتر و هنگاو دنین برو و دیهاتنی آمان زکانی کرد بله که حسن ایو لبیر کرنو دا و لدارشتنی سیاست دا بتمن بلام لحلسو کوتو کارو تیکوشانی روژانتان دا یزگار لاون پیامت بو لاوکان بتایبتی لاوانی دروی ولات چیه که او رو بشتاری هشتمین کنفرانسیان بوی لأسلوی پیتختی نروش والا پیامو دا واقع دا داواو تکام اویا که او رگای گرتو یانا او سالا چی که دینوینو لخویانی نشان دادن و او هستی که تیان دا زیندو زیندی تریب کن و هنگاوکان یان قرسو قایم تر برو پیشو بنین بو اوی که او چاوروانی که گلی کرد لکردستان ایرانی لوانی هیا بو مانای که اوان بسفیری خویان لو ولاتانی کلی دا جین دزانن که هم خویان پی بگینن و هم لباری کارو تکوشانو ناساندنی خباتی کردو آمانزکانی کردو بروی دنیای درو بیرو رای گشتی و هر نهادی کو دزگای چی که پیانوایا پتر آگا دار بی لوضعی کرد دتوانه شویندان نرتر بی و نقطه مثبت بی بزولانوی کرد انشالله زیاتر کار بکنو زانایی و توانایی خویان زیاتر لو بارو دکار بین وکو دوای من پرسیار ایدی دبیت شبکن لپیوندی لگل هاو پیوندیان لگل لاوانی کردستان با وی خباتکا تیکلاوتر بیت و کاریگری زورتر دابنه طبیعتا اوانی که سر به چیتی لاوانی دموکراتی کردستان ایران هر استا لباری ارگانی و لگل لاوکانی کردستان و ریبرایتی چیتی لاوان لکردستان پیوندی که انزور تنگا و تنگا و هرچی زیاتریش او پیوندی زیاتر بی لوز ایلاوکانی کرد لکردستان بطایبل نیو خوی ولاد آگه دار بن و رونینیو توسیکانی ریبرایتی چیتی لاوان لبرچاو بگرن که اوان هم وز ایلاوان لدر و لبرچاو دگرن و هم وز ایلاوان لنیو خوی ولادیش در مجموع دا رنگا با هند یک تفاوت لباری فرهنجی و لباری محیطی جیان و لباری آداب و حلس و کوت و اوی که لولات یک دقل ولاتی چی دی که فرقی هیا بلام لیک شد ده همویان دبی یک بن اویج اویا بو کرد بن بو کرد پرورده بن و خزمتیان لپینا و رزگاری کرد دابی برای اسکاک حەسەنی شەرەفی و وتەبێژو و جێگری سکرتێری گشتیی حزبی دموکراتی کردستان زۆر زۆر سپاسان دەکەم کە کاتی زێڕینی خۆتان لە ئیختیاری ئێمە نابووەوەی ئەو وتووێژە کورتە پێک بێنین ئەگەر پەیامێک یا قسەیەکتان هەیە تکایە بفەرمن وەڵا هەر سپاسی جەنابیشت دەکەم کە لەو کۆنفرانسەدا حضورت هەبوو وەکو کەسێک کە لە ڕابردوودا دەوری زۆر ئەساسی لە یەکیەتی لاوان و ڕێبەرەکەیدا جێراوە و ئێستاش هەر لپنایانی و هاو کاریان دکی و درجه با پشتیوانی و پشتگری خود داده بنسبت لاوکان و یەکیەتی لاوانی دموکراتی کردستان ایران سپاس دکم و داوای سرکوتنت بودکم سپاس بو ایوش اوی بینیتان و بیستان و وتووێژی من رەحیم رەشیدی لەگەڵ برای اسکاک حەسەنی شەرەفی و وتەبێژو و جێگری سکرتێری گشتی حزبی دموکراتی کردستان ایران بو سبارت بکار و چالاکی و برگە جۆر بەجۆرەکانی کاری ئەوڕۆی هەشتەمین کۆنفرانسی گشتی ئەو ڕێکخراوەدا لە وڵاتی نەڕۆژ